بۆ نموونە گفتوگۆیەک دروست بووە لە بەینی تۆ و مامۆستاکەتا یان خوشکێکت، برایەکت، دراوسێیەکتان، کەسێک، ڕەفیقێک، ئەم گفتوگۆیە ئەم کەسە قسەیەکی ناخۆشی کردووە، ئیتر ئەمە هی وا هەیە چەندین شەو ناخەوێ مێشکی بیر لەم مەوزوعە ئەکا، هەموو جار بیر ئەکێتەوە ئەڵێ ئەم جارە وای وت وا ئەڵێم و ئاخۆزگە وام بووتایە و دیمەنەکە ئێنێتەوە چەندین جار دووبارەی ئەکات. ئینجا ئەڵێ چی؟ ئەڵێ ئیستا وەختی ئەوە نیە با سەعی بکەم. لابا لە مێشکی خۆیا دەست ئەکاتەوە بە سەعی، بەڵام هەمان مەوزوع هەم تر بیری ئەکێت. هەم تر ئەڵێ کورە دەی من لەوە زۆر گەورەترم ئەم مەوزوعە چیە ئەوەنە گرنگی پێ بەم. هەم تر لایەبا دەست ئەکاتەوە بە سەعی دوای تۆزێک هەم تر بیری ئەکێتەوە. ڕۆبەرت توکە ئەڵێ چی بکە؟ ئەڵێ وەرە مەوزوعەکە بێنە. ئەم مەوزوعە شایەنە شایەن نیە وەرە کاتی بۆ بگرەرەوە بڵێ من شەرت بێ بۆ نمونە شەش دەقە کات ئەگرمەوە ئەم شەش دەقە بەس بیر لەوە ئەکەمەوە. بەڕێزان یەک دەقە بیری لێ ئەکەیتەوە یەک دەقە ئیتر هیچ نامێنێ بیری لێ کەیتەوە ئەڵێی ئەو وای وت وام وت خۆزگە وام بوتایە و بۆچی وای وت و جارێکی کە چی بڵێم کە وا نەڵێم دەقەیەک ئەخایەنی ئەمە تەبعەن شتێکی نەفسیە بەڵام تۆ دوای سەیرەکەی دوو سێ دەقەکەی نازانی چی بکەی هەر بیری لێ ئەکەیتەوە هەمتر بیری لێ ئەکەیتەوە شەش دەقەکە تەواو بێ ئیتر مێشکت تێر ئەبێ بەم مەوزوعە. کەواتە کۆمەڵێ مەوزوعی نەفسی کە بۆت دروست ئەبێ بۆی لە بیربڵاویت کەم نەکاتەوە وەرە کاتی بەرێ ئیهمالی مەکە چونکە لاشعورت ئەم مەوزوعەی بەلاوە گرنگە زوو زوو لا ئیرادی بیرتەکەوێتەوە بیرتەخاتەوە کەواتە حەلەکەی ئەوەیە دانیشە بۆی کاتی بۆ بگرەرەوە بڵێ شەرت بێ من ئەوەندە دەقەی بۆ ئەگرمەوە کە چەند دەقەی لەو دە دەقەیە ئەڕوا ئیتر خەیاڵەکە زۆر پڕ و پوچە لەوە زیاتر کاتی ناوێ بەس تۆ هەر دانیشی بە دیاریەوە مێشکت بەو مەوزوعە تێرەبێ ئیتر بیرت ناخاتەوە.